هەروەک پێشووتر ڕاماگەاند بوو ئێمە بۆ پشگیری لە محەممە سدێکی کە بوون وند وە داخوازەکانی و هەروەها داوامان کرد بوو کەمان گرتنەکەی بشکێنێ بەو پێی کە ئەو لە زیاتی هەمومان لە زیندانەکانی کۆماری ئیسلامی مارین لە خواردن گرتووە بە پێی هەواڵەکان کە ئێستا بڵاو بۆتەوە پەیوەندیە کە لەگە بنەماڵەکەی جیراوە محەممە سدێکی کە بوودووە مانگرتنەکەی شکاندووە بەڵام ئێمە کە دەستمان پێکردو بۆ پرژیری و پشتیوانی لە محەممە سدێکی کە بوودوەند من پێم وابێ ئەرکمان کۆتایی و وەزیفەیە کە لەسەر شانمانە کۆتایی پێنایە و دەبێت تێبکۆشین بۆ ئەوەی کە محەممە سدیقی کە بوودوەند ئازاد بێ ئازادی مافی ئەوە و تا ئازادی کە بوودوەند لە هەوڵ و تێکۆشان و کارەکانمان بەردەوام دەبین دیارە هەروەک پێشتر ڕامگەیاند بوو ئەمنمان لە خواردن گرتەوە بۆ پشتگیری و پشتیوانی لە داخوازەکانی محەممەد سدیقی کە بوودوەند و هەموو زیندانیانی سیاسی لە ئێران و لە هەمان کاتیشدا محکومکردنی جەنایەت و سەرکوتوو دەمکردکارەکانی کۆماری ئیسلامی بەرامبەر بە هەموو خەڵکی ئێران و بەتایبەتی خەڵکی کوردستان بۆیە لە خەبات و تێکۆشانماندا بەردەوام دەبین تا سەرکەوتن و تا ڕزگاری کە بوودوەند.